کەم کردنەوەی قوربانیانی ڕووداوەکانی هاتشۆ. تاوانەمەیەکێکە لەو خاڵانی کە زۆ زۆر گرنگە لە هەرێمی کوردستان ئێستا. ڕەنگە زۆرێکتان هەستی پێنەکەن یا ئێمە ڕۆژانە هەتا کەسێکمان گیان لەدەست نایە یاخود کێشەیەکی نەبێت خەڵک هەستی پێناکە مانانە لە هەرێمی کوردستان ببورن. ساڵانە لە هەرێمی کوردستان نزیکەی 1950 بۆ 800 کەس گیان لەدەزێن جگە لەو هەموو بریناانە. بەڵام لە وڵاتێکی وەکو سوید کە دوو ئەونی دانشوانەکەی ئێمە هەیە 250 کەس گیان لەدەسیا. واتە سوید بە نسبەوە تەناسوب وەگەڵان دانشوانەکەی وەکو ئێمە لێبکەی ئێمە وەکوان لێبکەی، ئێمە شەش هێندەی سوید حاڵەتی قوربانیانی هاتشۆ زیاترە. ئەمە گرنگە کەمیکینەوە. کەمکردنەوەی ئەمە بە چاکردنی ڕێگەوانەکانە بێ، بە دروستکردنی هۆکاری گواستنەوەی تر، وەکو هەموو جارە باسیەکەین، بەهێنانی هێڵی شەمەندەفەر، بە دروستکردنی هایوەی، بە چاکردنی ڕێگەوانەکان. ئەمەش دیسانەوە بە تاقی تەنیا بە حکومەت ناکرێت و بە پاری حکومەت ناکرێت، بەڵکو ئەمە کەتی تایبەت ئەتوانێ بیکات. مەسەلەن مانع چییە؟ تۆ بڕی کۆمپانیایەکی بیانی بێنیت، بڵێ وەرە من ڕێگەیەکی مهم بۆ دروستکە لە زاخۆوە، بێ بۆ هەولێر، بێ بۆ کەرکووک، بێ بۆ سلێمانی، پچێ بۆ باشماق، بۆ حدودی ئێرانی، ڕێگەیەکی هایوەی بە جوان و پێشکەوتوو. بەڵام بۆ 50 ساڵ داهات ئەو ڕێگەیە لە بانزینخانە لە هەشتێکی تر هەیە لە کەرەسەر، ئەو ڕێگەیە دروست دەکرێت بۆ خۆت یا بۆ 20 ساڵ بۆ خۆت. ڕێگەکەیش بۆ دروست دەکات بە پاری خۆیشی، وڵاتەکەشمان پێشەکەوێت و هەروەها پاری حکومەتیش نادەیت. ئێمە تا ئێستا عەقڵی ئیدارەدانی وڵاتمان نەبووە. یەک شتەزان بەرپرسەکانی ئێمە بەس نەو دەفرۆشن پارەکەی بەشێکی خەنە گرفانیانە بەشێکتری شوێن بە مچەوتا هەروی لێزان. نە ئەزان پرۆژەیەکی پێدروستکەن، نە ئەزان وەبەرهێنانی دەرەکی بێن، نە ئەزان شتێکی تر بکەن کە لە ژیانی خەڵک بگۆڕێت.